هێمن ئەگەر پێمان بڵێ کێ ئەو سیمپۆزیۆمەی ڕێکخستووە وای تر تیایدا چۆن باس لە ئەو بابەتە گرنگانە دەکرێت کە تیایدا دەخرێتە ڕوو. بەڵێ گوڵباخم کاتت باش لە شاری هەولێر لێرە لە سنتەری ڕۆشنبیری زانکۆی سەلاحەددین سیمپۆزیۆمێک بەڕێوە دەچێت لە ژێر ناونیشانی وەکو لە پشتەوە نووسراوە سیمپۆزیۆمێکی نێودەوڵەتیە لەسەر هونەری تەلارسازی لە نێوان زانکۆی تەکنەلۆجی وارشۆ و هەروەها زانکۆی سەلاحەددین. من مەبەستمە لەسەر مەبەستی ئەنجامدانی ئەم کارەیە و ئەو کۆبوونەوەی ئەم کۆمەڵە ئەندازیارە لێرە لەگەڵ بەڕێز دیدارگردی قوتابی خوێندنی باڵایخۆ بڵێم قوتابی دکتۆرا لە هونەری تەلارسازی کە لەگەڵ شاندێکی وڵاتی هۆڵنداوە هاتووە. کاک دیدار ئەگەر بفەرمیتە ئێرە و سەبارەت بە ئەنجامدانی مەبەستی ئەنجامدان ئەم سیمپۆزیۆمەیە چییە؟ ئێوە لە هۆڵنداوە هاتوون لێرە چی بگێنن؟ چ پەیامێک بگێنن؟ پێشتی ڕۆژ باش سپاسان دەکەم بۆ بینە. دوو هۆی سەرەکی هەیە هاتینە کوردستان پێشەچی کە هەولێر ببێتە میترۆپۆلێک لە هەموو جیهانە بیناسن و هۆی دووەمینیشەوەەیە کە باسی دکتۆرایەکەی من دکتۆرای من لەسەر تەلارسازی شاری هەولێرە. تا ئێستا هیچ پەرتووکێکمان نییە لە بازار کە بتوانین باسی تەلارسازی هەولێر و قەلاو شاری هەولێر بکەین. لەبەرەوەی من هاتیمە لەگرە ئەو پرۆفیسۆرە ناسراوە لە هەموو ئەوروپا ئیختصاسەکەی تەلارسازی و ماستەر پلانە پۆلۆنیا لەو بارەوە زۆر پێشکەوتووە، بەڵام هاتۆ لەبەرەوەی کە بزانی ئایا ئەو باسی ئەو دکتۆرایەکەی من بە شێوێکی ڕاست و ڕەوانە و لەسەرەوە کە بەڕێز کە دکتۆر ئەحمەد زەیی ئەو سیمپۆزیەی جێبەجێکرد و زۆر سوپاس دەکەین. کاک دیدار، سەبارەت بە مێژووی هونەری تەلارسازی لە هەرێمی کوردستاندا لە کوردستان بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین کە کورد یاخود شاری هەولێر خاوەن قەڵایەکی دێرینە کە مێژۆکی بۆ هەزاران ساڵ لەمە وەرەگەڕێتەوە، ئەو خانووانەی کە لە هەورامانە دروست کراون، ینی ئەمانە هەمویان نەبوونەتە سیمایەکی تایبەت بە تەلارسازی کوردی. ئەتوانین بە شێوەیەکی تر بڵێین کورد خاوەن هونەرێکی تەلارسازی تایبەت بە خۆیەتی شتیوا هەیە؟ بەڕاستی ئەگر هەولێر ئەگە هەموو کوردستان زۆر شەڕ و ئاوارە و ئەمفال و ئەومان بەسەر دەهاتۆ، ئەم لە باسی دکتۆرایەکە باسی کوردم کردێک کورد لە شێ هاتیە لو هاتین لە هەولێر دانیشتینە نیشتە جێ بووینە و کورد چێە؟ ینی بە هەموو شێوەیەکی ئەمە ئەمفال زەرەرشی زۆر گەورەی لە میلەتی کووردا، چونکە ئەوانەی کە هینایەن لە گوندە و لە شارەکانی دەورا پشتی هەولێر و هینایەن لە جێگانە بوو بردیانە قەلات قەڵاتیان بە یەکزار ڕووخاند و ئەو کاتە هیچ شێوەیەکمان لۆ نەمایتەوە. تا ئێستا هیچ بەرگەیەکمان نییە کە ئەومە پێشانی ملەتی خۆمان بدەین چ تەلارسازێکمان هەبوو هەورەمان. ئەگەر بێ باسی ئەو من هەموو کوردستان بکەم، بەڕاستی دکتۆرایەکەم زۆر گەورە دەبی. ئەم لەبەر هەندێ هەوڵ دەدەم باسی هەولێر بکەم کە دوو ڕباری تێدا بوو لەسەر چێ و ینی ئەم باسی تاریخی هەولێر ناکەم، بەس باسی تەلارسازی ئەو گۆڕانەی سەردەمی دیکتاتۆرێتی ڕووخاوی پێش ئێستا کە سەدام حوسێن بەڕاستی زەرەرشی زۆر گەوری لە میلەتی کووردا و ئێستا هاتینە ماوەی 70 ساڵە ئەو بینایەنێکە لە کوردستان ئەو تەلارسازی لە کوردستان دەکرێت لە هیچ شارێک نەکراوە. ئینشاڵا هیوادارین بە زوانش دەبتە دوبەی دووەم. سەرکەوتوبن زۆر سپاس. بەڵێ گوڵباخ، دیارە ئەمان مەبەستی سەرەکیان ئەوەیە کە بەشێک لە مێژووی تەلارسازی هەرێمی کوردستان لێرە بگێڕنەوە و شەنۆکەوی بکەن و باسی ئەوەشی کرد کە ئەوان ئەو نەهامەتی و ئەو زوومەی کە بەرامبەر بە کورد کراوە هاوکات لە هونەری تەلارسازیش بێبەش نەبووە لەو زەرەر و زیانانە کەوا کردووە کورد نەبێتە خاوەن هونەرێکی تەلارسازی تایبەت بەخۆی، ئەوە هەمووی لێ ناوچووە. بەڵە زۆر سپاس هاوکارم هێمن حوسێن لە هەولێرەوە لەگەڵم بووی. سپاس.